دوای ئەم 3 مانگە بڕیارت داوە ئیتر دەست لە ئاوی تەنکاتور بەر بدەیت؟ نا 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 مستحیل، هەتا نەبینمەوە مستحیل. پارچەی لە زەرگی ما نەو ئاوێ. نا وەڵا واز ناینم. یان واز دەبینم نەخێر مستحیلە. هەر لەگەڵ وەڕوای دڵمە تاوەکو دەبینەوە شتەکمان بەدەست دەکەین ئینشاءاللە. ئینشاءاللە ئینشاءاللە زۆر سپاس. مامۆستا ماوەی چەند ڕۆژە نەگەڕاویتەوە ماڵەوە یاخود بۆ هەولێر؟ وەڵا من 8 ڕۆژە 9 ڕۆژ هاتمە ئەوروپا. نەچم هەولێر بەس مادەر دەم دێم دەچم و لێ هەفتێک لێ دەم 10 ڕۆژەکان دەم دەگەرم و 2-3 ڕۆژ دێمەوە. بەخێر بن سەرچاو. پەیاممانەوەیە و وەکو بەرگری شارستانی حەقی خۆیان تەواو لەبەرەوەی بۆ 3 مانگ خزمەتەکە بە زیادەوە کرایە تەوان دەستخۆشیان لێ یەکەم لە تاک بە تاکیان تەوان دوعایان بۆ دەکەن خوا بیان پارێزتن. خوا سەرکەوتویان کە ان شاء اللە بێ بەڵا موسیبەت بن و بە نسبەت ئەوەش کە مە بلێ واز دێنین تەبەن واز نانین لەکوان دەگەڕێین بە دوایدا پاش ئەوەی کە ان شاء اللە ئەوە نوێژی غایبمان کرد و لەورەش نوێژی غایبی لەسەر دەکەین ان شاء اللە 2-3 ڕۆژ کە من دەگەڕێمەوە لە جێگایەکی گومانمان هەبێتن لەو گۆم و ئەو دراوانە تەلەفۆنتان بکەن لە بۆیان ئەوان تیمەش بنێرن بێن تەفتیش بکەن لە بۆیان بزانن چی تێدا چی تێدا نییە و بە خۆشمان زایدن ئەو خۆشەویستانە کە ئێستا ڕاوی ماسی دەکەن هەر لە بێن کەلە شەراتا تێرکوانە خەڵک وا لەسەر ئاوێ شەو ڕۆژ ڕا ماسی دەکاتن ئەوانەش هەموو ڕقم تەلەفۆنیان لایە ئەوانش وەکو ما چاودێرن لە مۆزوعەکە ماسی خۆشیان دەگرن و چاودێر وەزاکەشن ئەگەر شتێک بی خەبەرمان دەنێ ئەمەش بە خۆمان لێرە ئینشاڵە بینەوە ئاوەکە کەمتر دەبیتن ئەو کاتە مشینە هەفتێک 10 ڕۆژکەوە ئاو لێرە کەم دەبی ئەو کاتێش دەست پێ دەکەین بەو تەندور و قۆرتانی کەمایە دەگەڕێن پاس وەڵی تازەکە خۆی ئەو سێمانگە تازێ بوو ئەو دەکات تازێ هەمووی 3 مانگ شتێکی کەم نییە. تازە ئەوڕۆکەش ماشەڵا هەمووتە ڕۆژێک 4 ساعتە 5 ساعتە وای لاتیە. ئەمە لە زیاتی ئەو 3 مانگەوە لەسەر ئەو ڕووبارە و لە هەولێرێ و لێکوان لە ئەو هەموو خزمە خۆشەویستە دەوری لەمەدایە. ناوەڵە تازە دانان لە هەولێرش و لێکوانژەوە نوێژی غایب لەسەر کرا و لە هەولێرش نوێژی غایب دەکەین تر کۆتایی پێدێتن. دەمێنێت تۆ ڕامی خواگە ئەو کاتێک کە بیبینەوە کە شتێکمان بەدەست کە ئینشاءاللە. ئەو وەختی فکرە چکەیە. وەڵا من 8 ڕۆژە 9 ڕۆژ هاتمە ئەوروپا. نەچم هەولێر بەس مادەر دەم دێم دەچم و لێ هەفتێک لێ دەم 10 ڕۆژەکان دەم دەگەڕێم و 2-3 ڕۆژ دێمەوە. دوای ئەم 3 مانگە بڕیارت داوە ئیتر دەست لە ئاوی تەنکاتور بەر بدەیت؟ نا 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 مستحیل، هەتا نەبینمەوە مستحیل. پارچەی لە زەرگی ما نەو ئاوێ. نا وەڵا واز ناینم. بەس چییە ئەوڕۆکەوە قانونی تەبەن ما لەگە قانون دەڕۆین بۆ خۆمان پێم خۆشە ئەو گەنجە جوانە بەرگری شارستانی ئیتر پرۆسەکەی کۆتایی پێبینی. بەڵام وەکو کە بگەڕێن یان واز دەبینم نەخێر مستحیلم. هەر لەگەڵ وەڕوای دڵمە تاوەکو دەبینەوە شتێکمان بەدەست دەکەین ئینشاءاللە. ئینشاءاللە.